ئێرە ماڵی بە ساڵاتوانی پارێزگای هەولێرە. خواردنگە جێی حەوانەوە و کتێبخانەیەکی تێدایە. لەم ماڵە نزیکی 70 کەسی بە ساڵەت و لە دووری خێزانەکانیان ژیان بەسەر دەبن. ڕۆژانە و مانگانە هەڵدەستن بە ئەنجامدانی کۆمەڵێک چالاکی بۆ باشترکردنی تەندروستی بە ساڵاتوەکان و بۆ گرنگیدانی زیاتر بە ژیانیان. چەندین سەگدانیان پێدەکەین، سەگدانی شوێنە گشتیەکانی وەکو پاک و شوێنی ڕێستۆرانتەکان و ئەو شوێنانەی کە گەشتیارین بۆ گەشتی هاوینە و سەیرانگاکان و ئەگەر زۆر زاریش کە پێویست دەکاتن سەگدانی دەرەوەی شاریشیان پێدەکەین بۆ شارەکانی تری کوردستان. لای خۆشیانەوە گرنگیەکی تایبەت بە خانمان و حەز و خولیاکانیان دەدەن و مانگانە ئارایشتیان بۆ دەکەن. کە وەردەگیری یەکسەر فەحسی بۆ بکرێ. دوو فەحسی مهممان هەیە، یەک فەحسی نەخۆشیەکانی سنگ، دوو کەبد ڤایرۆسی. ئەگەر ئەو پیرش ئەو نەخۆشیانە هەبوو ئەبێ عیلاج بکرێ لە ژوورێکی بە تەنیا دابنێ عیلاجی بۆی بکرێ، ئینجا تێکەڵ بکرێ لەگەڵ پیرەکان. سەرەڕای نەبوونی بینای پێویست وەک خزمەتگوزاریەکی سەرەکی یەکێک لە گرفتە گەورەکانی خانەکە ئەوەیە. کەسانی خاوەن پێداویستی تایبەت کە پێویستیان بە نەخۆشخانە دەروونیەکان هەیە لە خانەی بە ساڵاتوان دەمێننەوە. ئەمەش مەترسیەکی گەورە لە سەر ژیانی پیر و پەککەوتەکانی خانەکە دروست دەکات. بە گشتی ئەوەی کە واجبێ لەسەر خانەکانی ئێمە کردوومانە، بەڵام تۆ باژێ و باشترەیە، ئێمە گەبەر و باشتری بڕین، پێویستمان بە ئیمکانیەتی زیاترەیە و پێویستمان بە بینای باشترەیە. ماڵی بە ساڵاتوان لە گەرمیان 12 کەس، لە هەولێر 75 کەس و لە سلێمانی 50 کەس و لە دهۆک 38 کەسی بە ساڵاتوو پەککەوتەی تێدایە. و لەلایەن وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتیەوە سەرەڕای هەبوونی کۆمەڵێک گرفت خزمەتێکی بەردەوام دەکرێن. ئەسرا عەدنان، KNN، هەولێر.